تەمەنی 13 ساڵە بە هاوکاری دایک و باوک و مامۆستاکانی لە دەستگای نوری حیکمەتوانی وێتی بڕوانامەی جوان خوێندنەوەی قورئان بەدەست بهێنێت. زۆر سپاس دایک و باوک و مامۆستاکانم و دەستگای نوری حیکمە دەکەم و ئەمڕۆ لەگەڵ ئەو هاوپۆلانەی خۆم و قوتابیەکانی تر ئەم شاهادەی مامەدەست هێنا کە ئیجازەی قورئان ناوەرگرت و بۆی بتوانین وەکو ئەو مامۆستانە مامۆستا بەڕێزانی کە ئێستا دەرسیان بێم و تۆ ئێمە بتوانین دەرس بە قوتابیەکانی تر بڵین. دەستگای نوری حیکمە لقی سلێمانی بەردەوامە لە زیاترکردنی خەرمانی کاری و لە دوا هەنگاویشیدا لەلایەن 55 مامۆستا مۆڵەت دەرەوە بڕوانامەی جوانخوێندنەوەی قورئانی پیرۆز بە ڕیوایەت و قیراعات جیاوازەکان بەخشرایە سەود و خوێندکاری لقەکە کە لە ماوەی ڕابردوودا لە خزمەت پەیوە بێ هاوتاکانی خودای گەورەدا بوون. وەکە بینن خەڵکێکی زۆر هەم لە مامۆستایان لە فێرخوازان لە ئامادەبوان لێرن دەموچاوی هەمووان ئەبینی ئینسان دڵی هێندەی ترگەشە بێت و هێندەی ترگەرمە بێتەوە بۆ وتنەوەی قورئان بۆ فێربوونی قورئان ئەوە سلمێنێکە ئەم میلەتە هەرچەند لێی بدەن هەرچەند ڕێگەی پێبگرن ڕوو لە قورئانە ئینشاءەڵڵاه ومێ دەکەین زۆر باشتر بڕوات. تەمەنی دەرچوان لە 11 ساڵە و دەست پێدەکات تا تەمەنی 56 ساڵ 66 یان ئافرەت و 33 قوتابیەکەی دیکەش لە ڕێگەزی نێرن. ئەمە هەنگە هەڵبەتە ئاهەنگی وەرگرتنی مۆڵەتە مۆڵەتی قراتی قورئان بە ڕیواتە جۆرە و جۆرەکان کە لە دەستگای نوری حیکمە ساڵانە ئەلحەمدوللا زیاتر لە 100 کەس هەندێک ساڵ هەبوو گەیشتۆتە 150 کەس 170 کەس کە مۆڵەتیان وەرگرتووە. دیارە هەر یەکێک لەم کەسانی کە ئەمڕۆ مۆڵەت وەرەگرن تایەتی کە 3 ساڵە 4 ساڵە خەریکە لە خزمەت مامۆستاکەیە و مامۆستاکەی هەڵبەتە عەزێتیشی زۆری لەگەڵە کێشاوە سەرەتا هەر لە جوزی ئامادەستی پێکردووە بە چەند لیژنە و با بڵێن بە چەند لیژنەیە تێپەڕیوە هەتاوەکو گەیشتۆتە کۆتایی ئەوەیکەوە مۆڵەت وەربگرێ. لە ساڵی 2007 دەستگای نوری حیکمە لە شاری هەولێر دامەزراو پاش دوو ساڵ و لە 2009 دەستگاکە لە شاری سلێمانی لقێکی دیکەی کردەوە. لە ماوەی 15 ساڵی تەمەنی کاریدا دەستگای نور مۆڵەتی بە زیاتر لە 1000 قوتابی لە ڕیوایەت و قیراعەتە جیاوازەکان بەخشیوە. لە هەمان کاتیشدا زیاتر لە 500 قوتابی منداڵ جزی ئەمەیان لەبەر کردووە و لە بەرامبەریشدا نزیکەی 30 فێرخواز لەسەر دەستی مامۆستایانی نوری حیکمە تەواوی قورئانی پیرۆزیان لە ماوەی ڕابردوودا لەبەر کردووە. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.